ئێرە ڕێگای سەرەکی نێوان دوو شارۆچکەی پارێزگای هەولێر و دهۆکە. دینارتە و خەلیفان بەیەکەوە دەبەستێتەوە. پازدە گوندی ناوچەکە لە سەر ڕێگاکەن. ڕێگا خۆڵ و پڕتاسە، تەسک و پێچی زۆر. ڕۆژانە هاتووچۆمان لەسەر ئەو ڕێگایە، باوەڕ بکەیت کە سەفەری بازارمان دێتە پێش، تەنها خەمی ئەو ڕێگایەمانە. دانیشتوانی 500 ماڵ کاری ڕۆژانەیان لەسەر ڕێگاکەیە. ڕێگایەکی تر بۆ بارزان لە ڕێگای نزاردەرەوە ئەویش هەر بێرە دەبەستێتەوە و قەندیلش هەر بێرە دەبەستێتەوە. یعنی تەقریبەن ئەگەر برین ڕێگایەکە ڕێگایەکی هەتابرەی نیوچە ستراتیجیە. درێژی ڕێگاکە 18 کیلۆمەترە. ساڵی 2013 دەرخستەی بۆ کراوە و تێچووی نزیکەی 700 ملیۆن دینار بووە. بە هاویناندە ئەو تۆز و خۆر و کەند و کۆسپا بەزستانان ئەو ڕوچوونی زیادە جارەوە بە قەت ئەووە زیادە قەت ئەوە بەسەرندا هەسوو هەر نەماوە لێرەدا. هەر لەبەر ئەو ڕێگایە گوندەکان بەرەبەرە بەرەو چۆلبوون ئەڕە و ئەگەر ئەو جادەیەمان لۆ چاک بکرێ خەڵک زیاتر پەرە بە کشتوکاڵ و بە پرۆژە و بە پرۆژەی پەلەوەر و ماسی و ئەوانە ئەدا. چوار ڕێگای سەرەکی لە شارۆچکەی خەلیفان دەبنەوە. پلان هەیە تەواوی ڕێگا سەرەکیەکان نۆژەن بکرێنەوە. لە پلان دانراوە بۆ ئەوی کەوا بتوانین لە ئایندەیەکی نزیکدا کاری لەسەر بکەین و هەروە بە شێوەیەکی خێراش ڕێگای ئەو گوندانەی کە باست کرد ئێمە کارمان لەسەر کرد لە ڕێگای بەڕێبەراتی چاکردنەوە پاراستنی ڕێگاوبانی هەولێر بە ئەوی کەوا گرێدەر و عادیلە و هەروەها ڕشاندنی پرایم کۆت لە ناو گوندەکان بۆ ئەوەی کەوا تۆز و خۆڵ لە بۆ دانیشتوانی گوند نەچێتن. 200 دۆنم زەوی بەراو، 56 پرۆژەی بەخێوکردنی ماسی و 15 پەلەوەرخانە دەکەونە سەر ڕێگاکە. ئەمە وێڕای تێپەڕبوونی ڕووبارەکانی باڵەکایەتی و خەلان بە ناوچەکەدا و دەکرێت دەمچۆم و ڕووبارەکان بکرێنە شوێنی گەشتیاری. بەختیار قادڕووداو، شارۆچکەی خەلیفان.